پێشووی کەنەدا بەرنامەیان هەیە بێ ناڕێزەکانی پێشمەرگەی کوردستان و نەژی داعش شەڕ بکەن. با پێی هەواڵێکی ئاژانسی رۆیتەرس لە چەند هەفتەی ڕابردوودا زیاتر لە 10 سەربازی پێشووی سوپای کەنەدا خۆیان ئامادە کردووە بۆ ئەوەی پەیوەندی بارێزەکانی هێزی پێشمەرگەوە بکەن و یەکەیەکی تایبەتیشیان پێکهێناوە. زانیاریش هەیە ژمارە و سەربازانە لە زیاد بووندایە. با پێی هەواڵەکە و سەربازانەی پێشووی سوپای کەنەدا ئەم هەڵوێستیان لە بەرامبەرە و گەنجانەی ئەوروپا نواندووە کە پێشتر پەیوەندیان بە داعشەوە کردووە. هاوکات و تەبێژێک بە ناوی وەزارەتی دەرەوەی کەنەدا ڕایگەیاندووە کە حکومەتی وڵاتەکەی ئاگاداری هەوڵەکانی ئەو سەربازانەیە و پێشتریش حکومەتی کەنەدا دانیشتوانی وڵاتەکەی ئاگادار کردوێتەوە کە گەشت بۆ عێراق و سووریا نەکەن. ڕووبەڕووبوونەوەی نێوان سوپای عێراق و تیرۆرسانی داعش بەردەوامە و سوپای عێراق لە پێشڕەویدا و ژمارەیەک ناوچەی لە سنووری پارێزگای سلاحەددین و دیالە و ئەنبار لە چنگی تیرۆرسانی داعش کۆنترۆڵ کردوێتەوە و دەیان بۆمبی چەندرا و خانووی بۆم ڕێژکراویش پوچەڵ دەکاتەوە. هاوکات فرۆکە جەنگیەکانی عێراق لە هەردوو قەزای حەدیثە و هیت بردوومانی مۆڵگە و حەشارگەکانی داعشیان کردووە و بۆ هۆیەوە دەیان تیرۆرس کوژرا و بریندار بوون. پێشڕەویەکانی سوپای عێراق بۆ کۆنترۆڵکردنەوەی ناوچەکانی ژێرچنگی تاقمی تیرۆسی داعش بەردەوامە و لەو چوارچێوەیەشدا فەرماندەی ئۆپراسیۆنەکانی بەغداد لە بەیاننامەیەکدا ڕایگەیاند هێزە ئاسمانەکانی عێراق لە ناوچەی لەتیفیە دوو مۆڵگەی تیرۆسانی داعشیان بردمان کردووە و لە ئەنجامدا 12 تیرۆسی داعشیان کوشتووە. هاوکات هێزە ئەمنیەکان دوو خانووی بۆم ڕەشکراویان لە خۆراوای بەغدا پوچەڵ کردووەتەوە و سێ مۆڵگەی تیرۆستان و سێ ئۆتۆمبیلیان تێشکاندووە. لە پشتێنەی بەغدادیش دەستیان گرتووە بەسەر چوار حەشارگەی چەک و تەقەمەنی و 28 بۆمبی چێنراویشیان پوچەڵ کردوەتەوە. لە پارێزگای ئەنباریش ویسام حەردان سەرۆکی سەحوەی عێراق ڕایگەیاند سوپای عێراق بە هەمانگی لەگەڵ چەکدارانی هۆزە عەشایرەکان هەڵمەتێکیان لە دژی تیرۆستانی داعش لە ڕوومادی ئەنجامدا و تیدا 30 تیرۆریستی داعشیان کوشت و 30 دیکەشیان دەست بەسەر کردووە. هاوکات وتیشی ڕوبەڕووبوونەوەکان لە سوفەیە و موزیف و چەند ناوچەیەکی دیکەی دەوروبەری شاری ڕوومادی لەگەڵ داعش بەردەوامە. حەردان داوای پشتیوانی سەربازی و هێزی ئاسمانی زیاتری کرد بۆ بەرەنگاربوونەوەی داعش. هەر لەو بارەیەوە سەباح گەرحوت سەرۆکی ئەنجومەنی پارێزگای ئەنبار دەستپێکردنی ئۆپراسیۆنێکی فراوانی ئاشکرا کرد بۆ ڕزگارکردنی ناوچەی سەجاریەی خۆرهەڵاتی شاری ڕوومادی لە ئەنبار. لەبارەی ئۆپراسیۆنەکەوە گەرحوت وتی سوپای عێراق و چەکدارانی هۆزە عەشایرەکان هەڵمەتێکیان دەست پێکردووە و سەرنجام توانیویانە تاکو ئێستا دەیان تیرۆسی داعش بکوژن و بەرپەرچی سەرجەم پەلامارە پێچەوانەکانی داعش بدەنەوە. هاوکات زیا کازم فەرماندار لە سوپای عێراق ڕزگارکردنی 8 ناوچەی نزیک قەزای هیتی لەلایەن سوپا و چەکدارانی هۆزەکانەوە ڕاگەیان وتیشی لە هەڵمەتەکەدا دەیان تیرۆسی داعش کوژراون و بریندار بوونە. هەروەها 75 بۆمبی چێنرا و دوو ئۆتۆمبیلی بۆم ڕێژکراویان پوچەڵ کردوێتەوە و دەستیان گرتووە بە سەر کارگەیەکی دروستکردنی بۆمبی چێنراودا. لە قەزای حەدیثیەش حەمید جەغەفی سەرۆکی لیژنەی ئەمنی ئەو شارە ئاشکرای کرد سوپای عێراق بە هەمانگی لەگەڵ فڕۆکە جەنگیەکان ئۆپراسیۆنێکی ئەمنیان لە قەزای حەدیثیە بە ئاراستەی قایم ئەنجامداوە و تێیدا ژمارێکی زۆری تیرۆستانیان کوشتووە. لالایەکی دیکەوە فڕۆکە جەنگیەکانی عێراق وێستگەی شەمەندەفەری هیت و بینای دادگا و قەڵای قەزاکەیان بردوومان کردو زیاتر لە 85 کوژرا و برینداری لێکەوتەوە کە تاقمی تیرۆسی داعش ئەو شوێنانەی وەک سەربازگەی ڕاهێنان بەکاردەهێنا. لالایەکی دیکەوە سەرچاوەیەکی ئەمنی ڕایگەیان سوپای عێراق پێشڕەوی دەکات بە ئاراستەی هەردوو ناوچەی ڕمێڵان و سەعد غەریب لە سنووری پارێزگای سلاحەددین بە مەبەستی ڕزگارکردن و کۆنترۆڵکردنی ڕێگای ستراتیژی بەغدا سامەرا. هەر لەو پارێزگایە و لە گەڕەکی نەوتی قەزای بێجی شانانوستوەکانی تاقمی تیرۆسی داعش هێرشیان کردوتە سەر سوپا و بەو هۆیەوە ڕوبەڕووبوونەوەکی قورس کەوتووەتە نێوان هەردوولا. لە پارێزگای دیالەش سوپای عێراق و چەکدارانی هۆزەکان گوندی بابلانی باکووری شاری شارەبانیان لە چنگی تیرۆستانی داعش دەرهێنا و زیاتر لە 15 تیرۆستیان کوشت و لە نێویاندا سەرکردەیەکی ئەو تاقمە هەبووە. فەرماندەی ناوەندی ئەمریکا ئاشکرای کرد فڕۆکە جەنگیەکان لە ڕۆژی چوارشەمە